سڵاوتان لێبێ بەڕێزان. وا وردە وردە بەرەو وەرزی سەرماوسۆڵە ئەچینەوە. هەموو ماڵێک پێویستی بەوەیە پێشەکی ئامادەکاری بکا بەوەی هەندێ نەوتی سپی بکڕێ بەرمیلێک یا دوو بەرمیل بکڕێ بۆ ئەوەی خۆی و خێزانەکەی پێ گەرم کاتەوە. من دەمەوێ بەرنامەی ئەم جارە لەگەڵ هاوڵاتیان قسە بکەم بزانم ئەو وەعدەی ساڵی پار دایان بۆ ئەوەی هەموو ماڵێک بەرمیلێک وەربگرێ وەعدەکەیان جێبەجێ کردووە لە هەموو شوێنێک؟ وە ئایا ئێستا کە نرخی نەوت بە ڕادەیەکی زۆر بەرز بۆتەوە بە تایبەتی نەوتی سپی ئەوان چی ئەکەن بۆ ئەمساڵ بە تایبەتی ئەو ماڵانەی کە خێزاندارن و مناڵ و خوێندکاریان هەیە لەگەڵ مابن من بەشێک لە هاوڵاتیان وەرەگرم ئێوەش بینەری قسەکانیان بن فەرموو. کەم سەر خێزانیشم ئەوە یەک دۆ پاشمەیە دوو بەن سەرفەکەم بێ بەسان جەسەر. پارەکە هەر چاوەڕێ بووین بێت ئیتر کە نا ئەمەلمان نەما دوو بەرمیلم کڕی جا ئیمساڵەکە هیچم نەکڕیوە چاوەڕێ ئەو نەوتەم بێت ئەگەر بێت. قسەیان جێگەی سیقە نییە و ئەو وەعدەی ئەیەن لە مەسڵەحەتی خۆیان نەبێ ئەیخەنە پشتی دیوارەوە. من و ئەم پیاوە معاشکەمان 220 هەزارە چی بە بێ نەوت و چین بە بێ چی بخۆین. یانی معاشەکەت بەشی بەرمیلێکیش ناکا. نا نا نایکا. تۆ بەرمیلە نەوت لە لە قەرەهەنجیر بە بە بایعی بە هینەگەس سی هەزارە دە دە پێش دە بە دە دە بە پانزە هەزار لە قەرەهەنجیرە بەرمیلێک گلکەوە تا چەمچەماڵ تەقەکەی دێتە چەمچەماڵ ئەڵێ بە 300 هەزار بە 280 هەزار مەگرە نییە. من دە ساڵە لە سێتوانام یەک جار وەرم گرت. ئەبێ بەتانی لێفێ با بەخۆی بخۆی تەجربە بکەن. گریمان خاوەن ماڵەکە بە بەتانی لێفە حەلی کرد بەس ئەگەر میوانیان هات چی بکەن؟ میوانەکە دێ لێفێ با بەخۆی. وەڵاهی ڕاستی گەرەکە بەتانیە زۆرم سەندیە بەو خوای گەورە درۆ ناکەم بووە لە ملم بێ نەوت نەوتم بۆ ناسەنێ. زۆر نییە بۆ بۆ سەر شانیان. ناوەڵا بۆچی سوێن شەخۆن نەوەڵا خەڵک هەڵێگرێ شانی هەڵێگرێ ئەگە شانی هەڵی نەگرێ ئەمە قبوڵ ناکەم. مەنتیقەی ئێوە نەوتی وەرگرت ئەم ساڵی پێشوو؟ نەوتی چی؟ نەوتی سپی سێ ساڵە نەوتمان نەدیوە. چەند ساڵە؟ سێ ساڵە. هیچ نەوتێکیان پێ نەدەن؟ تا وەراقم بۆ تا لە ماڵە. ئێوە لە چ گەڕەکێکن؟ ئەوە تا لەو جادەی و تا تا لەو لە بەردەم باخکە. خۆ قرار بوو هەم ساڵی پار بەرامبەر مەکتەبی ڕەنجبەر. باشە قرار و ساڵی پار هەموو ماڵێک بەرمیلێک نەوتی بدرێت. قرار کوا خاڵە قرار کوا کوام قرارە قرای درۆ. باشە خۆ ئەم ساڵ ئێستا نەوتەکە گرانتریش بووە یانی نزیکەی 300 هەزارە ئەمە قورس نییە لەسەر تۆی هاوڵاتی ینی 300 هەزار بدەیت بە ئەجوە قورس نییە ئەجوە قورس نییە ئەمە نە قورسە تا بڵێ لەسەر فەقر و فقرە. چەند بەرمیل سەرفەکەی ساڵان؟ وەڵا چروکی نەکەم دوو بەرمیل سەرفەکەم. دوو بەرمیل؟ ئەرە وەڵا کەم سەر خێزانیشم ئەوە یەک دۆ پاشمەیە دوو بەرمیل سەرفەکەم بێ بەسان زیاد سەر. یانی ئەگەر خێزانێک زیاتر بێ پێویستی بە بەرمیلی زیاتریش. ئەی چۆن ئەرە وەڵا ئەی وایە چۆن؟ باشە ئێمە ئەم خاکەمان پڕە لە نەوت. عەیب نیە بۆ دەسەڵات ناتوانێ ئەو بەرمیلە نەوتە دابین بکا ساڵانە. ئەجا باشە بۆچی بە خۆیان ناچێتەوە پریکا بیدا بەو خەڵکە قەینا کاکە بە پارە بۆ پارەش بیداتەوە بە خەڵکەکە بە میلەتەکە با نەگەڕێ و احتیاج نەبێ نیەتی ماڵی وایە نیەتی ئێستا ساڵ باز لەوە کرێ باز لەوە کرێ نزیک 300 هەزارە بۆ یەک بەرمیل ئەجا کۆ بۆ نەمەنی نا کوا نییە سێ ساڵە من نەوتم وەرنەگرتووە. بە تایبەتی ماڵێک ئەگەر وەکو تۆ ئەڵێی مناڵ و شتیان هەبێ زۆرتر بن ئەوە ینی ئەبێ ئیلا بیکڕن مەجالی ئەوەی تیان یا ئەبێ بیکڕێ یان ئەبێ بەخۆی ئاوەدانی یان ئەبێ بەتانی زۆر بوا بەخۆیان. قەرار بوو سێ ساڵە نەوتمان وەرنەگرتووە. سێ ساڵە هیچ بەر سێ ساڵە نەهاتووە. تا شێعاباس و قەرەتۆغان هاتووە زێڕی نۆک وەری گرتووە وڵوبە وەری نەگرتووە. ئاگادارم پارەکە بەشێک لە حاجیاوە وەری گرت بەشێکیشی وەری نەگرتووە. ئێستا ئێوە وەکو ماڵی خۆتان هیچتان وەرنەگرت پار؟ هیچ. وەرەقە و شتەکانیشتان هێشتا ماوە؟ هەر ماوە. بەس خۆ پار وەعدیان دا وتیان هەموو ماڵێک ئەمساڵ ئەبێ بەشە نەوتی خۆی وەرگرێت. ئینشاڵا ئیمساڵیش وەعدیان ناوە ئەگەر بێت. سیخەت پێیە ئەو وادان وەعدی ئەمساڵیان ڕاست دەرچێت؟ وەڵاهی ئیتر ئەوە خۆیان ئەیزانن. چەند بەرمیل سەرفەکەی بۆ بۆ ساڵێک؟ هەموو ساڵێ دوو بەرمیل ئەکڕم. دوو بەرمیل. بەڵێ. مناڵتان هەیە لە مەکتەبا بێ؟ چوار مناڵم لە مەکتەبە. باشە ئەڵێن ئەو ماڵانەی تەمەن مناڵیان هەیە و خوێندکاریان هەیە ئیلا پێویستیان بە زیاترە چونکە مناڵ بەرگەی سەرما ناگرێت. تۆ خۆ وەکو جاران نییە ئەبێ یەک ژوور گەرم کەی ها ئیتر ناتوانێت تۆ دوو بەرمیل نەوت بکڕیت و بەشی هەموو ژوورەکان بکە ئەبێ زۆپایەک داگیرسێنی لەبەرەوە ژوورێ گەرم کا و مناڵەکان تیا دانیشن. ئێستا نرخی بەرمیلێک نەوت تەقریبەن هاتەوە بۆ نزیکی 290 بۆ 300 هەزار. ئەمە قورس نییە بۆ سەر شانی هاوڵاتی؟ وەڵاهی ئیتر تەبعەن قورسە. بە تایبەتی یەکێک ئەگەر زیاتری بێ و خێزاندار خێزانەکەی گەورەتر بێ. ئەی تەبعەن ئەرێ وەڵا وایە. ئەی چی ئەکەن ئێستا ئێوە ئەمساڵ بە مجبوری ئەبێ بیکڕن هەر چاوەڕێی حکومەت دەکەن؟ پارەکە هەر چاوەڕێ بووین بێت ئیتر کە نا ئەمەلمان نەما دوو بەرمیلم کڕی جا ئیمساڵەکە هیچم نەکڕیوە چاوەڕێی ئەو نەوتەم بێت ئەگەر بێت. ئەویش ئەگەر بێت. ئەگەر بێت یانی ئەونە گران بوو پار بە 140 بوو کڕیمان ئێستەکێ دوو قات زیایی کردووە بۆ قات و تۆزە زیاتریش. ئەرێ وەڵا بووە بە زیاتریش سەر لە 290 بۆ 300 باش ئەم خاکەی خۆمان خاکێکە زۆر دەوڵەمەندە بە نەوت وەکو شوێنەکانی دیکە نییە هەنی معقولە هاوڵاتیەک بەرمیلێ نەوتی پێ ڕەوانە بێنی سە بۆ نمونە خێزانەکەی تۆ شەش نەفەر بە شەش نەفەرەوە بەرمیلێ نەوتی پێ ڕەوانە بێ ئەوەیان ئەبێ بچی بۆ لای دەسڵات. بەڵام ئەوە مافی تۆیە وەکو هاوڵاتی. مافی من چیە من ئەگەر داوا بکەم نەبوو هیچ. نرخی بەرمیلێک نەوت دەزانی لە چەنایە؟ نەوەڵی نەفتیش نانا پیمان ئاوارەیمش. ئاوارەن و هیچیان پێ ئا بە حەق لا اله الا الله وەڵی خۆ زانیت ئاوارە حالی زەعیفە و هیچی زوو زوو دەڵێن ئێمە خزمەتی ئاوارەکان دەکەین. وەڵی برا ئەمە چەند ساڵە وەرە ناگریم. ئا بە حەق لا اله بۆ یەک بەرمیل نرخی نزیکی 300 هەزارە. ئایشتا وایە. ئێمە قورس نییە بۆیەوە ناڕەحەت نییە؟ زۆر زۆرە مامە سەد هەزار زۆرە لەیمان. ئێستا خۆی 300 زۆرە. ئێ ناکڕێ من و ئەی نەفتەگەش ناتوای من. چی ئەکەن یان چەند بەرمیل سەرفەکەن ئێوە بۆ بۆ زستان؟ خۆی مامە گرانە هەناکڕێ من والله. والله نەتان کڕی دەبە والله خۆ قرار و هەموو ماڵێک بەرمیلێک نەوتی پێ بدرێت وەڵی وەڵی وەرمان نەگرۆ بەس ئەو ماڵانە گیشان وەریان نەگرۆ هەمیا بەرمینا حازی گرۆ و وەریان نەگرتووە ینی بەرمیلەکەی پاریشتان وەرنەگرتووە نەوەڵا باشە ئێوە بۆ بۆ ساڵێک بۆ زستان و ئەو وەرزی سەرما چەند بەرمیل سەرفەکەن وەڵی وەڵی کەمە تۆ تۆ لە ماڵ خۆتان چەند بەرمیلت پێویستە بۆ ساڵ؟ باوکم نەماوە باوکم باوک دایکم دەمێکە نەماوم بەس باوەشم هەیە هەر لەگەڵ باوەشەکە مام. باشە چەند بەرمیلتان پێویستە بۆ ساڵێک؟ وەڵی بۆ ساڵێ یەک بەرمیلمان یەک بەرمیلمان ئەوێ. یەک بەرمیل. ئارە وەڵا. مامە سڵاو لێ بێ. سڵاو لە تۆش بەخێر بێن سەرچاو. جەنابتان ساڵی پار نەوتان وەرگرت؟ ئەوەنەی من بزانم و بیرم بێ وازانم چوار ساڵە نەوتمان وەرنەگرتووە. چوار ساڵە هیچ بەرمیلێکتان وەرنەگرتووە؟ بەڵێ نەخەیر پارەکە وتیان وەرێگرن بەڵام بە بەعزێ ماڵ لرا بنکەی حەوت وازانم ئەویش بە تەواوی نا ئێمە بنکەی هەشت بووین نەگەیشتە سەر ئێمە وازانم چوار ساڵە ئێمە وەرمان نەگرتووە. خۆ پار وەعدیان دا هەموو ماڵێک بەرمیلێکی پێ بدەن. و قسەیان جێگەی سیقە نییە و ئەو وەعدەی ئەیەن لە مەسڵەحەتی خۆیان نەبێ ئەیخەنە پشتی دیوارەوە. یانی وەعدەکەی ساڵی پاریشان ڕاست دەرنەچوو؟ نەخەیر ڕاست دەرنەچوو نەوەڵا ئەو وەعدەی ئیسفادەی خۆیان تیا بێ نەبێ جێبەجێی ناکەن بەقەدی ئەگەر ئیسفادەی خۆیان تیا بێ جێبەجێیەکەن ئیشی ئەم سەردەمەی ئەوانیش لە باتی ئیسراحەت و یارمەتیدانی میلەت بێ فەقیرکردن و ڕاوڕووتی ناو میللەت بەردەوامە لە ناویانا و زیان بە میللەت دەگەیەن و بە هەژار گەیشتووەتە ئاخر دەرەجە. لە خێزانەکەتان چەند سەر خێزانن؟ ئێمە وازانین خۆمان سێ سەر خێزانین. چەند بەرمیل سەرفەکەن بۆ بۆ ساڵێک؟ بە معەدەلی ئەچینە 89 بە میوانەوە ساڵێک کولی ماڵێ دوو بەرمیل بۆ سێ بەرمیلێوێ ئەگەر بێتی بە تەواوی خۆی گەرم کاتەوە. دوو بۆ سێ بەرمیل. بەڵێ. ئێستا نرخی بەرمیلێک نزیکەی 300 هەزارە. ئەم نرخە قورس نییە بۆ سەر شانی هاوڵاتی؟ کورە نەک هەر قورس نییە بەڵکو ئەو نرخە یەکجاری میللەت سەرەبڕێ. میللەت لە کوێی بوو؟ میللەتێ مەعاش لە کاتی خۆیان وەرنەگرێ، میللەتێ کاتوی نەمێنێ، میللەتێ ئیش لە ناو خۆیان نەمێنێ، بە چی ئەو 300 هەزارە پەیاکا؟ نەخەی میللەت حاڵەکاتێکایە کە بەرەو نەمانەچێ و هەتا بڵێم گەیشتۆ زۆر لە گەنجەکانمان گەیشتۆتە مەرحەلێکیەوە حاشا لە قەومایەتی قەومیەتی خۆشی بکات. وەعدەکان جێبەجێ کرد؟ ناوەڵا ناوەڵا. گەڕەکی ئەوەی چیان وەرنەگرت؟ ناوەڵا. ئەی وەعدەکە چی بەسەر هات؟ وەڵا وەعد وەعدیان کوا کاکە وەعدیان کوا لە ئەمریکا 90 80 دۆلارەکە ئەمەیان بە 270 بە ئێمە. بەرزتریش بۆ تۆ چۆتە نزیکەی 290 بۆ 300. ئایوا بەرز بۆ کەمی. ئەم سعرە گران نییە بۆ سەر شانی هاوڵاتی؟ وەڵا گرانە جاڵێکی کاکە. من وەم پیاوە معاشکەمان 220 هەزارە چی بە بێنەوت و چین بە چی بخۆین؟ معاشەکەت بەشی بەرمیلێکیش ناکە. نا ناوەڵایکە ئەگە بە دوو مانگ ئەوسا بیکە. چەند بەرمیل سەرفەکەی بۆ ساڵ؟ دوو بەرمیل. ئارە وەڵا. ئەو ماڵانەی کە قوتابی و خوێندکاریشان هەیە پێویستیان بە زیاترە چونکە مناڵ بەرگەی سەرما ناکات. وەڵا وا نەوەڵا. ڕەنگە گەورە تۆزێ بەرگە بگرێ بەڵام مناڵ بەرگە ناگرێ. بەخوا ئەتەوێ کاکە هەر لە ئێستەوە تا پاییز ئەتەوێت تۆ تا هەتا مانگی چوار ئەتەوێ وانە حاجسین هەتا مانگی چوار نەوت. ئێستا ئەم ساڵیش وعدیان داوە بەرمیلێ تر بدەن سیقەت پێیان ئەلێ پانزەی دە دەست پێکە. سیقەت بە وعدەکانیان هەیە؟ وا نەبەخوا نەبەخوا تا وەری نەگرم سیقەم پێی ئەرە بەخوا. باشە ئەم وڵاتەی خۆمان ئەو هەموو نەوتەی تایە ئەو هەمووە سامانە سروشتەی تایە بۆ بەرمیلێ نەوت ڕەوا نابینن بە ئێوە؟ کورە کاکە نایە فرۆشە لە وڵاتانە بە تۆی چۆنە نایە بە ئێمە بەم نیا بە 270 لە چۆن بوو پێم بە 270 بیکرد ئای چی ئەی وعدەکانیان چی بەسەر؟ وەرە وعدیان نییە وەڵا وعدیان نییە وعدی چی وعدی چی براکەم ئێوە خۆتان وەرتان نەگرتووە؟ ئێمە شەخسی خۆمان نەوەڵا بەلێمان ئێمە لە وەین بووین لە مەڵبەندی حەوت بووین. وەریان بەرمان کەوت بەس من وەرم نەگرت. لەبەرئەوەی من وەڵای نەم کرێم نەبوو بچم بیدەمە کرێ و ینی سیارەکەشی گران بوو. نا سیارەکە گران بوو وەڵا لە چاوی سارە وەڵا ئەوەنە گران هەیە تۆ بەرمیلە نەوت لە لە قەرەهەنجیر بە بە بایعی بە هینێکەس سی هەزارە دە دە پێش دە بە دە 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 بە پانزە هەزار لە قەرەهەنجیرە بەرمیلێک گلکەوە تا چەمچەماڵ تەقەکەی دێتە چەمچەماڵ ئەڵێ بە سێ هەزار بە 280 هەزار مەگران نییە ئێستا چۆتە نزیکەی 280 بۆ 300 میم وەیە گرانە ئەمە ئەمە قورس نییە بۆ سەر شانی هاوڵاتی بەم بەم وەزعەی؟ یەک پرسیار لە جەناب دەکەم ئەمە چی ئیشی باشیان کردووە تا قورس نەبێت بەسەر شانی هاوڵاتی کرێکاری بێگانیان هێناتە وڵاتەوە کرێکارەکەی خۆمان بێ ئیشە بێ بە قوربان ئێمە کەی پێویستمان بە کرێکاری بیانی هەیە خۆمان ئەو هەموو گەنجە بێ ئیشەمان هەیە بۆ کرێکاری بیانی هەیە یاخەمان زانین چێکن بە قوربان ئەمە حەزیان لە مەسڵاتی میلەتەکەی خۆیان نییە نا ئەخۆ شتێکی واقیع باشە تۆ بۆ بۆ ساڵێک چەند بەرمیل نەوت پێویستە بۆی ئەو ساڵەی پێ بەڕێ بکەیت ئەگەر حەق بڵێ بەلای کەمەوە هەر عایلە بێت دوو بەرمیل و بە سێ بەرمیلی پێویست دوو بۆ سێ بە تایبەتی ئەگەر یەکێ مناڵیشی هەبێ مناڵ ئەبێ ینی نەوتی زیاتر من لە ئازادی بووم ساڵی 89 حەو بەرمیل نەوتم سەرف کردو ئەرە خوا وەکیل ئەو کاتە چۆن بوو کاتە بەرمیلی بە شش دینار بە حەوت دینار کرێکارێکی ئیشێکرد بە حەوت دینار باشە خۆ ئێستا بوایە ئێمە پێشکەوتووتر بووینایە نەوتەکە هەرزانتر بوایە بۆمان بۆچی ئێستا ئەوەنە گران بوو یانی هەتا بێ ساڵ بە ساڵ گرانتر بێ یاخە تۆ کە دۆستی نەبوو دڵسۆزم نەبوو چیەکی ئێستا خۆ ئێمە خۆمان خاوەنی خۆمانین خۆ دەوڵەتێکی تر نایە حکومێ تۆ من لە بێشکا بووم پێشمەگەکی پارتی دیموکراتی کوردستان لە ماڵم وتێتی ئەو مێلم بگری بەخوا ئەبێ بە باپیرە کورد بە حکومەت نابی ئا ئەو مناڵش کە ئیمڕۆ لە بێشکەوێ بێ منیش ئەڵێم بەو قورئانە کورد بە حکومەت نابێ هەتا ئەو مناڵە بێ بە باپیرە کە ئیمڕۆ لە دایکە بێ کورد بە حکومەت نابێ ئاوای سپاس ئەوەنەی چەندها بەحر وەکو دوکان ئێمە کورد خوێنی شەهیدی یاوە خوێنی ڕشان و ئێستا بۆ باجەکەیەتی ئەی بەداخەوە دەخوا حەفز. وەڵا نەیان ئێمە بنکەی دەین هەر بۆی نا وازام پێنج شەش ساڵە وەرمان نەگرتوو. پێنج بۆ شەش ساڵە هیچ بەرمیلێ نەوتێ؟ هیچ بەرمیل نەوەڵ. ئەی وەعدەکە چی بەسەرا وتیان هەموو ماڵێکە بێ؟ وەڵا هیچ وەعدێکیان نیا و شتی وا هەر نەبوو وەرمان نەگرتوو. باشە ئێستا خەبەرت هەیە نرخی نەوت چۆنە بەرمیلێک نەوت چۆنە؟ بەخوا ئەڵێن 270 280 هەزار. ئەمە زۆر نییە بۆ سەر شانی هەوڵ؟ بارە وەڵا خەڵک ژیانی ناڕۆ کاکە بەرمیلێ نەوت بە 270 280 فەقیر دەسەڵاتی نییە بیکرێ. ئیوە هەیە مووچەکەی لە لەوەش کەمترە ینی خانەنشینەکان بە تایبەت. وەڵا خانەنشین هەیە 200 هەزاری 220 هەزاری. بە دوو مانگ ئینجا بەرمیل نەوت. ئەی وانییە؟ بارە وەڵا. باشە چەند بەرمیلت بەشی ساڵێک دەکاتەوە؟ دوان بۆ سیان. ئەرە وەڵا دوو بەرمیل تێ بەلانی کەمەوە. ئەگەر ڕەزیلیش تیا بکەی دوو بەرمیل تێ ئەرە وەڵا. دوو بەرمیل پێویستە. بەڵێ. ئێمە وڵاتی خۆمان پڕە لە سامانی سروشتی پڕە لە نەوت ئەو هەمووە شتەمان هەیە عەیبە نییە توانای بەرمیلێک نەوتی ساڵانە. بەرە وەڵا بەرە وەڵا زۆر عەیبەیە بەس هیچ دەسەڵاتێکمان نیم دەسەڵاتمان چییە حکومەتە ئەو خەڵکە چەوسێنێتەوە تەواو. باش ئەی بۆ وعد دەدەن یانی کابرا وتی من ئەگەر شتێکم پێ نەکرێ وعدیش نادەم بەس بەوان وعدیش دەدەن و نایکەن. ئەوان دە جار وعدیان ناوە من دە ساڵە لە سێتوانام یەک جار وەرم گرتوو. ئەرە بەخوا بنکەی دەم. ئیتر بە بەردەوامی ئەیکڕی. ئەرە وەڵا پار باشتر بووم ساڵ بەس گرانە 270 280 هزار دینار مەبلەغە بەڕاستی بۆ خەڵکێکی فەقیر هیوایە توانای دەبەی پێنجیتی ئەیکڕێت. خوا بینی ئێستا لە شوێنەکانی تری عێراق ئەڵێن ئێمە لەوان پێشکەوتوترین ئەوان زۆر بە هەرزان دەستیانەکەی بەڵام ئەم شوێنەی خۆمان ئێستا خاوەنی ئابووری سەر هیچ شتێکمان نی هیچ شتێ دیار نی. ئێمە خۆمان ژێرمان نەوتە لەسەر نەوتە خەوین قەتریا نەوتمان هەن نەوتە ڕوا بۆ وڵاتەکان بەس بۆ خۆمان نی بۆ وڵاتە دوورانە بەڵام بۆ وڵاتەکەی وڵا بۆ خۆمان نی ئێستا خەبەرت هەیە بەرمیلێک نەوت بەچەنە؟ وازام 270 75 شتێکی وای ئەو سعرە ئەو سعرە قرس نییە بۆ سەر شانی هاوڵاتی جا کێ تو ئەتوانێ خەڵکە توانێ بیکڕێ کەس ناتوانێ بیکڕێ بەس بۆ ئەوان بۆ ئەوانم باشە باشە بەس خۆ گەر ماڵێک منداڵی بێ بۆ نمونە خوێندکاری بێ ئەمانە بیانی لا پێویستیانە مناڵ بەرگە ناگرێ یان وەکو وەکو گەورە نییە کامەڵێ هیچی نەبێ ئەمڕۆ دوو سۆبا دوو سۆبا هەر ئەبێ ئیشکە بەس خەڵک نیەتی بیکڕێ ئەبێ بەس ئەبێ بەتانی لێفێ با بەخۆی بەخۆی تەجربە بکەن باشە ئەو گریمان گریمان خاوەن ماڵەکە بە بەتانی و لێفە حەلی کرد بەس ئەگەر میوانیان هات چی بکە میوانەکە دەبێ لێفێ با بەخۆی باشە عەیبە نییە ئێمە وڵاتێکین ئەو هەموو سامانە سروشتێمان هەیە بەرمیلێ نەوت بۆ ساڵێک بۆ خێزانێک بەڕەوا نابێت هەر هەر شوورەییشە عیبەی چی هەر لە عیبەت دەرچووە هەر لە عیبەت دەرچووە لە عیبەت دەرچووە شتەکە تۆ سێ ساڵە قەترێ نەوت وەرنەگرتبێ ژێریشمان هەموو هەموو دێ ژێری بیرە نەوتی تایە ئەڵێن بەی بیریان هەڵکەندووە بیری ئاو کە سێریان گرە چەورایەتە دەرەوە نەدەوڵەت هەیە ئەم وڵاتە وایە بەس بۆ خۆمان نیە خۆم کاتە دەرەوە نامێنێ نامێنێ بۆ خۆی مەسوولەی خواوتەوە ئەو کەی تریش بۆ خۆی داماوە بۆ فەقیر و فقراوتەوە. ئەخوا 50 ساڵ تەمەنمە ئەوەنە نەوتم نەدیە تا ئیسە. 50 ساڵ هەتا ئێستا بەرمیلە نەوت لە حکومەت قورعانە ها لە ئەو مزگەوتی ئیمام عەلیە ئەوەنە نەوتم نەدیە لە ماڵی خۆما ئیسە بەتانیە زۆرم سەندە بۆ زۆزان بیە نەوت کورە بە بەتانی یان احتیاطی بەتانی ئەرە بەخوا بەتانی ژیان نییە حاڵ نییە کورە ئەمە دوو لایەنن ئەم دوو حکومەتە دزە یەک لە یەک دزدرن ئەوەنە نەوت نانە کەس فەقیری چی ئێستا خەبەرت هەیە بە چەند ئەمساڵ نەوت وەڵا بۆ 300 هەزارە چی بۆ 300 هەزاری ڕێکە چی ئەم ئەم سعرە قورس نییە بۆ سەر شانی هاوڵاتی کورە جارێکی بۆ من هەر ناتوانم جلیکانێ بسێنم هەموو ئەڵو بە شایەتمە ناتوانم جلیکانێ نەوت بسێنم بەرمیلی نەوت 300 هەزارە کاکە ژێرمانە هەر نەوتێ پەتیە نازانم ئەم دزانە بۆ تێریان نەخوارد هەر بەڕاستی تێریان نەخوارد. ئێستا تۆ بۆم ساڵ ئەتەوێت چۆن یعنی بەرگەی سەرمای زستان بگری چی ئەکەی؟ وەڵاهی ڕاستی گەرەکە بەتانیە زۆرم سەندیە بەو خوای گەورە درۆ ناکەم بووە لە ملم بێ نەوت نەوتم بۆ ناسەنێ بێتە 50 هەزاریش باشە بەڵام تۆ ئەوە گریمان خۆت بە بەتانی حەل بووی بەس ئەگەر میوانت هات چی ئەجا چی بکەم دەسەڵاتم نییە بەخوا بەتانیش بدەیتە میوانە قورئان ئاوایە خوا ئاگای لێیە بەو خوای گەورە ئاوایە بەتانیە زۆرم سەندەمە بزانە 50 ساڵ تەمەنمان ڕێک تا ئیسا تا ئیسا بەری منە نەوتم لە ماڵی خۆمان نەدیە خوا تۆ شایەتی باشە عیب نییە بۆ ئەو ئەو دەسەڵاتدارانە و خاکە ئێمە ئەو هەمە نەوتە و ئەو هەمە سامانە سروشتی تایە ناتوان بەرمیلێ نەوت بدەنە خەڵک تا کاکە شعوریان هەیە ئەمانە شعور و هینیان هەیە تا توخوا ئەوە وە ئەوانەیە کرێ وە سەر ناکرێ هەر بە سەر خوا شعوریان هەیە ئا ئێمە بە قورعان ماڵمان لە بەکر بەیەفوە بەو خوای گەورە نانی خۆمانم دادێ پێشمەرگە هیچمان نیوە پێ خۆ پێشمەرگە پێ خەوتن ماڵ وە ماڵ دوو دوو هینم کردێتە ماڵەکانە نیوەشیان دەریان کە ئیسە خۆیان نیاتێ و ئێمە حیسامان ڕۆی ئەوان بۆ خۆی بووینە گوندە ئەرە وەڵا مێوە وەرتان گرتەوە نەوتەکە ئێمە زیاد لە شەش ساڵە وەرمان نەگرتووە شەش ساڵە بەرمیلە نەوتان وەر- ئەرە وەڵا نەوت بڤەیە هەر باسی بکەین وەکو تێنتێک وایە لە ماڵ تا بتەقێتەوە باشە ئەی وعدەکەیان بۆ دا یعنی ئیسا تۆ تۆ وەکو خۆت شتێک پێ نەکرێ وعد نادەی وایە ئەمان پێیان ناکرێ بۆ وعد کووە وعد کووە وعد یەکێکەی دا کە پیاوانە بیباتە سەر وعد کووە ئێستا خەبەر دێ سعری نەوت بەرمیلێک نەوت چەند؟ 3280 هەزار بەڵێ ئەمە زۆر نییە بۆ بۆ سەرشانی ناوەڵە بۆچی سوێن شەخۆن نەوەڵا خەڵک هەڵێگرێ شانی هەڵێگرێ ئەگەر شانی هەڵی نەگرێ ئەمە قبول ناکە باشە بۆ نمونە خەڵک چی بکا بەڕای تۆ؟ خەڵک چی بکە؟ دەسەڵاتی خەڵک چیە لەو شتە؟ خەڵک برای برام خەڵک سەر جادەی کرد بۆی نەکرا مزاهرەی کرد بۆی نەکرا وەڵی مەگەر تەشتە خڕ بگرێ خۆی تێبنێ چی بکە ئەی تۆ خۆی ئەڵێ خۆی ئەڵێ باوکتم و بەخێوتەکەم باوک ئاوایە وەڵا زڕ باوک شوانی باشە ئێستا ئێمە ئەگەر وڵاتەکەمان وڵاتێکی فەقیر بایە ڕەنگە بمان توایە قەینا بەس وڵاتێکی زۆر دەوڵەمەکە باسی ئەوە هەر مەکە ئەوەنە دەوڵەمەنی لە عەقڵ بەدەرە. ژێر ئەم خاکە هەر کوێ گەڕێی پڕە لە نەوت پڕە لە غاز. کورە نەک هەر نەوتەکەی خۆڵەکەی بەردەکەی کورە هەموو شتێکی ئاڵتونە هەموو شتێکی پارەیە بەس ساحەبی نیە و بێ ساحەبەوە. عەیب نییە ئەو هەموو دەوڵەمەنیە لەو خاکەی ئێمە بێ بەرمیلێ نەوت بۆ ساڵانە بەڕەوانە بێ خۆ تەبعەن ئەگەر بەرمیلێکیش بدەن بەشی ساڵەکە ناکات بەس چۆن ئەڵێی هاوکارییەکە باشترە بۆ. ئێستا وای لێ هاتووە وەکو تێنتی لێ هاتووە کەس ناوێ یانی بۆی ناکڕێ ئەم جارەش کە بۆی نەکرا ئاوا بۆ خۆی سەری خۆی کز کردو دانیشتووە. باشە ئێستا گەورە ڕەنگە تا ڕادەیەک بەرگە بگرێت بەس ئەو ماڵانەی کە تەلەبەیان هەیە منداڵیان هەیە منداڵ بەرگەی سەرما ناگرێت ئەوێ ئەبێ چی بکەن؟ تاکید وایە ئەجا خاڵە گیان ئەمە ساڵێک وتمان دوو وتمان دە وتمان ما خۆ 31 ساڵێ ما مەحاڵمان ئەرێ بەخوا من خۆم شخصی خۆم خوا وەکیل 6 ساڵی ڕێکە ئەنەوتمە نەگرتووە. باشە هەمیشە گوێمان لێ بێ دەسەڵاتدارانی خۆمان قسە بە ئێراق ئەڵێن ئەڵێن ئێراق دواکەوتووە ئێراق خزمەتگوزاری نییە بەڵام ئێستا سەیرەکەین هەر لە سنووری هەرێمی کوردستان دەرچووی لەوێ زۆر هەرزانتر برای بەڕێزم هەری ئەمانەی داتۆ ئەوان ئەوە بەنزینەکەەوە بەرچاومانە نای پاڵێوێ ناینێرێت تۆ نایدا بە بەغا ئەوە تا بەغا دووبارەی نێرێتەوە شتەکان ئەوە عەکسی یەک بووە لە بریەوە بیدا بە هاوڵاتیەکەی خۆی نێرە بۆ بەغا خەڵکی دیکە لە پێشترە تا خەڵکی خۆمان تەبعەن ئەو ئەرە وەڵا خەڵکی تەبعەنەوە تا بەنزینەکەەوە تا خۆی بەرچاو هەموو عالەم و ئەی پاڵێوێ ئەی نێرێتە کەرگوو لە کەرگوو بۆ دێتەوە دووبارە بەگران دێتەوە ئەی تەبعەن ئەتۆوەکەی دەی بۆ دەبەرە بیدە بە میلەتەکە با میلەتەکە سەربەزانە بژی و خەڵکیش ئەوەنە باست نەکا و ئەمە ئێستا ئێمە خۆمان پێ 6 ملیۆنی یانی وڵاتێکی کەمی ژمارەمان ئەوەنە زۆر نییە بڵێ ناتوان تەحملی ئەم خەڵکە بکەن پێ 6 ملیۆنی زۆر زۆر کە من ئیدارەدانیم پێ 6 ملیۆنە بۆ ئەوەنە قورسە بەلایانەوە. ئاخر حکومەتێکی ساڵحمان نییە ساڵح نییە ئەگەر ساڵح بوایە و خەمی میلەتی بوایە ڕۆژمان بەم ڕۆژە ناگەی ئەگەر دڵسۆزی میلەت بوایە هەمووی ئێستا ئاوا یەکی گردەبوو هیچ هێزە وینێک ئاوا تۆبارانی ناکردین و ئاوا تارەی ناوردە سەرمان. ئیستا من ئەو زۆربەی و خەڵکەم مقابەلە کرد کەس وەری نەگرتووە ئەی ئەم وەعدەیان چی بەسەر هات؟ بەڕێزیان وەعدی چی حکومەت وەعدە یاخۆ وەعدەکان ناباتە سەر هەر ئەو کاتەیە کە قسەکە جای دوای تر تەواو. باشە بەس ئێستا تۆ وەکو کەسایەتیەک ئەگەر شتێکت پێ نەکرێ وەعد نادەی شتێک نەتوانی بیبەیتە سەر وەعدەکە نادەی بەس ئەمان ئەمان بۆ وەعد دەدەن و نایبەنە سەر؟ بەڕێزم حکومەت کەی وەعدی بدۆتە سەر چ وەعدێک ئەباتە سەر؟ تێگەی من ماڵێکمە بۆ بڵین پێ ساڵ ئێستا چۆتە مەکتەب لەو ساڵی کە لەدایک بۆ ساڵ بەرمیل نەوتم وەرگەوە 6 ساڵە وەرم نەگرتووە نەوتی پێ ساڵە لە دوای لەدایکبوونی مناڵەکە وەری پێ ساڵە نەوتم نەبینەوە لە وڵات تەوزیع بکرێت بەخوا پێ ساڵ زیاترێ ئێستا خەبەر دێ نرخی بەرمیلێک چەنە بەڵێ بە 280 هزار ئەمە زۆر نییە بۆ سەر ئەو هاوڵاتی بە تایبەتی ئەوانەی کە مناڵیان وەرە بەڕێزیان تۆ باسی چیەکەی بەرمیل نەوت 280 هزار کانی حکومت یەدە یا بە 50 هزار بە خەڵک شتی وا چۆن ئەبێ شتی وا چۆن ئەبێ هەر نەوتەکەی نی تۆ ئەی بە 50 هزار بەخوا نای حکومت 280 هزاری کا بۆ بیا بە 50 هزار حکومت ئەڵێ من باوکی میلەتم من خزمەتکاری خەڵک باوکی میلەتەوە نیە خۆما خۆی بەخێوەکا بە خەڵک شتەکە پێچەوانە بۆتەوە خۆ ئەبێ ئەولا کاکە خزمەتی باوکی بکا برام نابێت ئێمە خزمەتی مەجبوری دەی خۆ قابلە تۆ باوکتە مەجبوری خزمەتی کەیت ئەی بەڕێز ماڵانەی ئەو ماڵانەی کە مناڵیان هەیە یاخود تەلەبیان هەیە خۆ مناڵ بەرگەی سەرما ناگرێ وەکو گەورە نییە گەورە بتوانێت بەرگە بگرێ مناڵک ئەن چی بکەنەوە ئەو خێزانان چیەکەن وڵایەتی بچن نەوت بکردن و غاز بکردن و وەگەوە خەڵک کاکە بە کەس بەتەمایەوە نەبێ حکوومەت بێت بەرمینەوە تێبادێ بە 500 بەڕاستی یا بە 600 بەرمینەوە لە بازاڕێشا 280 هزار کاکە بەخوا هەمووی قاچاخچێتی پێوەکە. ئاخر ئێمە وڵاتێکین فەقیر نین تا بڵێی یانی بڵێن قەی ناکە حکومەتەکە نیەتی ئێمە خاکەکەمان هەمووی پڕە لە سامانی سروشتی لە تۆ میلەت چی بکە میلەتێکی بێدەسەڵا بێ چی بکە چێ سەر و جادەیە پۆلیسێکی لێ هاانێن ئافیشێکی بێنێ ئەیکوژێ و مەجبورە ڕابکە بە قوربە میلەت چی بکە میلە داوای کارەبا کات ئەڵێ نییە داوای ئاوەکە ئەڵێ نییە داوای نانەکە ئەڵێ نییە داوای بایەکە بەخوا بایەکەش کە لە حکوومەتی بە عێراقیەوەی بە دەزمانە بێ دینارێکی نیان بێت کیلۆیە گەنم نابینی کیلۆیە ئار نابینی کیلۆیە برنج نابینی بەڕێز گیان تۆ بەتەمای حکوومەتی لە دەست ئێمانە نییە بۆیە بایەکە هێشتا مان هیچ شتێ حکوومەتێک نازانم بڵێم شێ حکوومەتە ئایا زۆنی سەوز حکوومەت یا زۆنی زەرد حکوومەت. هەر یەک بۆ خۆی ئیشەکە هەر حیزبێک هەر حیزبێک کە دەسەڵاتی هەبێ دەسەڵاتی کەمشی بێ لە پێشا بۆ خۆیەکە خۆ بۆ میلەت چێ بۆ میلەتی کرۆ تا ئێستا کردویانە بەخوا تا ئێستا نە وعدمان بینی نەوتیشمان بینیوە. نە وەعد نە نەوت. ئەرە وەڵا. ئەی پار وەعدیان نەدا بەرمیلێ؟ ئێمە لامە چی حەوتاین وەرمان نەگرت. مەڵبەندی حەوتە. مەڵبەندی حەوت. باش ئەی خەبەر دەی ئێستا بەرمیلێ نەوت بە چەند؟ ئەڵێن ئەیدەن دەیدا ئەیدەن نازانم ئەیدەن. نا مەبەستم سعر لە بازاڕا بیکڕی خەبەر دەی بەرمیلێک نەوت بە چەند؟ باسی 270 کەن. ئەمە زۆر نییە بۆ سەر شانی هاوڵاتی بۆ سەر شانی تۆ. کورە خەڵکی وایە حەفتاکەیشی نییە. دووساکە لە کوێ بێنی؟ دووساکە لە کوێ بێنی؟ چەند بەرمیلت پێویستە بۆ ساڵێک پێ بەڕێ بکەیت؟ وەڵی ماڵی سێ بەرمیلی پێویست. ئەگە بێ سەرمای نێو ماڵ و مناڵەکەی خۆش بێ بەلای کەمە سێ بەرمیلی پێویست ڕۆژ سان سانەزانە ساڵێ ساردە ساڵێ ساڵەکەی سەختە. لانی کەم دوو بۆ سێ بەرمیل لا بێ بە دوو بەرمیل دەرناچی. باش ئێمە ئەو وڵاتەی خۆمان پڕە لە سامانی سروشتی پڕە لە نەوت عەیبە نییە ناتوان ئیدارەی ئەو 5 6 ملیۆنە بدەن بەرمیلە نەوت ساڵانە بدەنە خەڵک ئەی بۆ نایدەن هەیە بیدەن حکومڕانی ئاوایە وەڵی بڵێم چیت میلەت خۆی ئەی بینە میلەت نازانی بۆ ناتوان ینی ئیدارەدانی 6 میلیۆن کەس 5 میلیۆن کەس ئەوەنە قورسە ناتوانین ئیدارە 5 6 میلیۆن ئێمە وڵاتمان هەیە ئێستا وڵاتێک وەکو سین ملیارێک و 300 میلیۆن نەفرە وڵاتمان هەیە بۆ من 80 میلیۆن نەفرە ئەمانە ڕێژیان زۆر زۆرە بەس ئێمە 5 6 میلیۆنی ئەگەر بیدەن هەیە وڵا بڵێم چی بۆچی نایدەم منش وەک تۆی لێزان پار هیچ نەوت نەوتان وەرنەگرت بەرمیل نەوەڵا سێ ساڵ چوار ساڵ وەرمان نەگرتووە ئەی وەعدەکە چی بەسەر ها وتیان هەموو ماڵێک ئەبێ بەرمیلێک وەرگری ئەمساڵ. وەڵی هیچمان نەبینی و ئێمە نەوەڵا هەر دوو جار وەرەقەمان وەرگرت جای دازار دازاریان لێ وەرگرتوین وتیان نەوتان دەی زیاد نییە. 20 هەزاریشیان لێ وەرگرتوون بەڵام نەوتەکە وەرەقەمان وەرگرت هەن لە بەیەکەوە بەسەر وەکیلەکانە تەوزیعەکەن بەڵام نەوتەکە دیار نییە. نەوەڵا. ئەی بۆ ساڵێک چەند بەرمیل نەوتان پێویستە ئەو ساڵەی پێ بڕێ؟ وەڵی بە سێ بەرمیل ئەگە دەربچین باشە دنیا ساردە و سێ بەرمیلتان پێویستە؟ ئەرە وەڵا ئەی خۆ قەیناکە تۆ ئەگەر بەرمیلێ بەشی مانگێک ئەگەر ڕۆژی بەیانی مەتارکی تێکە و ئێوارە مەتارێ خۆی بە جلیکانێ چوار مەتارێ ها لە سپیەکان پێنج لیتری ئەو پێنج لیتریانە بێ بەیانی مەتا ئێوارە مەتارێکی تێکە جلیکانە بەشی چوار ڕۆژەکە چوار ڕۆژ ناوەڵا. ئێستا بەرمیلێک نەوت نزیکەی 280 بۆ 300 هەزارە ئەمە قورس نییە بۆ سەر هاوڵاتی ئەم بەو نرخە زۆرە؟ بەرەوەڵا زۆرە. بەڕا جا کێ بۆیە کڕێ نە معاشەیە و نە ئیشەیە و نە هیچەیە ئەی هاوڵاتی چی بکا؟ وەڵا نازانم چی بکا وانیە. بەتایبەتی ئەوانەی کە مناڵیان هەیە تەلەبەیان هەیە مناڵ بەرگەی سەرما ناگرێ گەورە ڕەنگە تا ڕادەیەک بەرگە بگرێ بەس مناڵ بەرگەی سەرما ناگرێ. نەوەڵا نەوەڵا بەرگەی سەرما ئێمە بڵێنە چ شتێ بڵێن شتێک ئەتوانین بپێچین بە خۆمان بەڵام مناڵ ئەچێتە دەروێتە ژوورە و تەحەمولی سەرما ناکات. جسمیشی بچووکە و ناسکە ناتوانێ بەرگەی. نەخۆشی شەکەوێ دەرەوەڵا. بە ساخیتم. باس ئەو وڵاتەی خۆمان ئەو هەموو نەوتەی تیایە عەیب نیە ناتوانن بەرمیلە نەوت بدەنە خەڵک. جا بە گوێی شێخ عالم پێیان ئەڵێ حەچی شتی ناشرین پێیان بزان کە گوێ لە کەس ڕاناگرن حەچی شتێ پێیان نەوەڵا جوابی کەس نادەن خۆیان دەوڵەمەن خۆیان هەیە خۆیان پێویستیان پێیان نیە سپلێتیان هەیە و کارەوەی باشیان هەیە و شوێنی باشیان هەیە و تر خوای گەورە ڕەحم خوای گەورە ڕەحم لێ دڵ و دەروونیان ئەگە باش بان خوا باشیان کە ئەگە باشیان نەخوا لە کۆڵ خەڵکیان بکاتەوە. نە بەخوا ڕۆڵە قەترەوە ناو مەتارەمان نەکریا نەو بەرمیلیش نە بەخوا نە بەخوا هیچیان پێ نەدا خوا نەکا لەبەر بێنەوتی و دامایی بەخوا نان بۆ هینەکەکەن بە غازەکە بەخوا بۆ غاز دانەکەن ئەرە بەخوا خۆیان ئەوڕن بڵێ نەوتیان داینەتێ ئەی وەعدیان دا وتیان وەعد بی هەموو ماڵێک بەرمیلێکی بدەین وەعدەکەیان بە قسەی خۆیان یعنی ئەم مایندە بەس درۆکەن کوا ماین نۆ وەعدیان دا ئەوە مایندە ینی پاریش پاریش وەعدیان دا بیدە قەترە خوا نەکا ئەمنە نەبوو یەک ماڵ نەهات بەخوا پارەکە یانزە مەتەرە نەوتم کڕیە مەتاری بە پ هزار لە بازار کڕی ئەرە بەخوا مەتارە گەورەکانی ژنا ئیتر ئەوان جا ئەوان کە خەبەر دەی ئەم ساڵ نەوت چی لاتوە گرانتریش بووە گرانتر بووە بەخوا من مناڵەکەم دایە وتم بەخوا دایە جارێ نایکڕم باشکم باش بێ چی بکڕم میلێک نزیکی 280 هزار بۆ 300 هزارە تقریبا ڕەحمە لە باوک و دایک ئیتر بەس ئەو ماڵانەی مناڵیان هەیە تەلەبەیان هەیە ئەوانە بێ چی بکەن خۆ مناڵ بەرگەی سەرما ناگرێت. بەخوا من خاوەن خۆم کوڕێکم هەیە مناڵی وردە خوا ئاگادارە پارەکە بە مەتارە نەوتی کڕیە ئەوی دایە خوا ئاگادارە حەساوم کڕیە چۆتە یەک بەرمیل ئەوەنەم کڕی بە مەتارە ئەی ئایا تۆ مەتاری ڕۆژی دوو ڕۆژ مەتاری کڕی بەر دوو ڕۆژەکە ڕۆژی پ. 15000 بێتە نەوتێ گیان. ئێمە وڵاتێکین ئەو هەموو نەوتە هەیە لە خاکەکەمانە دەوڵەمەندین ژمارەیشمان کەمە عەیب نییە ناتوانن بەرمیلە نەوت دابین ئەی جا ئەوان بە خۆیانە ناچن بە قوربان ئەوە بە ئەوە بە ئەم حکومەتە ئەکرێ ئەچنە خۆیانە ها تەڕ ئەوەن دوور لە ڕێەوە ڕی دەم بەرکتان نەکردیە تەڕەون ئەی بۆ تەڕ زۆر جا هەر زار عیبە جا ئەوان ئای تەڕبوون نەزانن فایدەی ئێمە وڵاتێکی فەقیرین بڵێن حکومەت ناتوانێت وڵاتێکی زۆر دەوڵەمەنی خاکەکەمان پڕە لە نەوت پڕە لە سامانی پڕە لە غاز پڕە لە نەوت بێ قەزای بۆ هەر بۆ باخەڵی خۆیانە بۆ نازانی بۆ هەر ئەوان بۆ میلەتیانە خروان ئەڵێن ئێمە باوکی میلەتین ئێمە خزمەتی خەڵکە کام باوکە ڕەحمە لەو دایک و باوکە ئەو قسە ئەوڵێن دەی فەرموو ئێمە پارەی ئاوە دەین پارەی خۆڵ ئەدەین پارەی کارەبای مۆلیدۆ ئەدەین ڕیسی ئەدەین من حاڵەن ڕیسەکە بۆم هاتێتەوە بەخوا دوێکە بۆم هاتێتە هەشتا هەزارە پیرەژنێکم تۆزێ مەعاشی داماییم هەیە ئەوە ئیتر بەخوا ئەگەر بیدەن ئەگەر بیدەن فەرمو ئەوڵێ کاکەم تەرە هینی کردو بڕیاری داوە ئەو ماڵە قڕ بەسەر لە خانی کردو لە نیان نیان نێڵە خانەکەی تەواوکەن ئەمە خانەکە ئەرزەکەی ئەرزەکەی زۆر بووە کرێتە دوو بەشە خوانی بڕچاویان کوڕیە وتی ئەوە باشە بۆ یەکێ لە کوڕەکان و ئەمەش بۆ یەکێکیان بیکەنە دوو دوو قات برای ئەم کوڕیەوە ئیسا هاوە لەسەرەوە بەخوا نەیەوە بڕیاری کاکە کامیانە ئیتر نازانم ئیسە ئێوە لە چ لایەکم نەوە نازانم سەر و خۆشی بە قوربان بەڕێزان وەکو بینن دای حاجی باز لەوە کە ئەڵێ ساڵی پار کە وعدەکەشیان داوە ئەمان قەترێ نەوتیان بەرنەکەوتووە یعنی ئەو وادەی کە پار وادیاندا هەموو ماڵێک بەشە نەوتی خۆی وەربگرێ بەشێکی زۆر لە هاوڵاتیان کە قسەم لەگەڵا کردوون لەم لەم مەنتیقەیە دەڵێن وەرمان نەگرتووە و ئەمساڵ نرخی نەوت بۆ هەر بەرمیلێک نزیکەی 280 هزار بۆ 300 هزارە لەو نێوانایە کە ئەم نرخە دوو بەرامبەر و کەمێک زیاتری ساڵی پاریشە ئەمەش بارگرانێکی قورسە لەسەر شانی هاوڵاتی کە باس لەوەکەن ئەگەر زستانەکەی سەخت بێ لایەنی کەم نزیکەی دوو بۆ سێ بەرمیلی ئەوێ ئەگەر خێزانێکی بچووک بێ ئەگەر خێزانەکە گەورەتر بێ ڕەنگە زیاد بکە بۆ چوار بەرمیل و پێنج بەرمیلیش لە کاتێکا دەڵێن عیبەیە بۆ بۆ حکوومەتێک کە ئەم هەموو خاکە ینی دەوڵەمەندەمان هەیە ئەو هەموو سامانە سروشتە لە وڵاتەکەمانە هەیە بەڵام ناتوانن بۆ ئەو 5 میلیۆن نەفەرە ساڵانە بەرمیلێک نەوت دابین بکەن بەرنامەی ئەمجارەمان پێشکەش کردن تا بەرنامەیەک تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.